ساڵانە و لەگەڵ هاتنی وەرزی گەرما هاوڵاتیان بۆ گەشت و سەیران ڕوو لە دەڤەری سۆران دەکەن، بەڵام بەهۆی نەشارەزاییان لە مەلەکردن و پابەند نەبوونیان بە ڕێنماییەکان، تاوەکو ئێستا حەوت هاوڵاتی لە ڕووبارەکانی دەڤەرەکە خنکاون و شەش کەسیشیان لە خنکان ڕزگارکراون. ئەو ڕێژە زۆرەی خنکانیش دەگەڕێتەوە بۆ نەبوونی وشیاری لەلایەن هاوڵاتیانەوە کە زۆر جار مەلەی تیادا دەکەن یاخود بۆ وێنەگرتن دەچنە شوێنی مەترسیدار. لێژی و قووڵی و ساردی و زۆری ئاوی ڕووبارەکان و توانەوەی بەفر لە ناوچە کوێستانەکانیش وایکردووە ڕووبارەکان مەترسیدار بن و خنکانی بەشێک لە هاوڵاتیانی لێ بکەوێتەوە. بەڵێ بەداخەوە لە سەرەتای ساڵەوە تاوەکو ئێستا حەفت هاوڵاتی لە ڕووبارەکانی سنووری بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران کە سنووری هەر چوار قەزایەکانی سۆران و چۆمان و مێرگسۆر و ڕەواندوز لەخۆ دەگرێت با بڵێن سنووری ئیدارەی سەربەخۆی سۆران لەخۆ دەگرێت لە ڕووبارەکانی دووچاری خنکان هاتوون. تیمەکانمان لە مەلەوانی و ڕزگارکردن توانیویانە شەش هاوڵاتیش لە مەترسی خنکان لە کاتی مەلەوانیکردن کە هەر شەشیان بە ڕەگەز نەتەوەی عەڕەب بوون توانیان لە کاتی مەلەوانیکردن لە مەترسی خنکان ڕزگار بکرێن. لە کۆی ئەو حەوت هاوڵاتیەی لە ڕووبارەکاندا لە سنووری سۆران خنکاون پێنجیان گەشتیارن، بەڕێوەبەری گەشتوگوزاری سۆرانیش دەڵێت، ئەو شوێنانەی مەترسیان لێدەکرێت بە هەماهەنگی لەگەڵ بەرگری شارستانی سۆران تابلۆی ئاگادارکردنەوەیان لێداناوە، بەڵام زۆری ڕووداوەکان بۆ پابەندنەبوونی هاوڵاتیان دەگەڕێتەوە بە ڕێنماییەکان، هەروەها ڕاشیدەگەیەنێت هەر ناوچەیەکی گەشتیاری مەرجی سەلامەتی تیادا نەبێت دایدەخەن. بە خۆتان زانن من ناوچەکەی ئێمە ناوچەیەکی یەکجار فراوانە لە ڕووی ڕووبار و سەرچاوەی ئاوی سازگار، نەکرێت ئێمە لە هەر شوێنێک ئێشکگری دابنێن، دەکرێت هاو خەڵکی و گەشتیاران هاوکار و هەماهەنگی ڕێنمایەکانی حکوومەت بن بۆ ئەوەی بەر لە هەموو شتێک سەلامەتی گیانی خۆیان و خێزانەکانیان پارێزرا بێتن، نەچنە هەموو شوێنێک و بە تایبەتیش لەو شوێنانەی کە مەترسیان لەسەرە. بەرگری شارستانی بە تەنسیق لەگەڵ بەڕێوەبەرایەتیمان لە ڕەماوکانی ڕابردوو چەندین قەتعەی ڕێنمایی هۆشیاری هەڵواسیوە بۆ ئەوەی ئاگاداری ئەو خەڵکی بکاتەوە کە ئەو شوێنانە شیاو نین بۆ مەلەکردن یاخود هەر شوێن هەر شتێکی کە پەیوەست بێ بە سەلامەتی گیانی گەشتیاران. دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە ناوچەیەکی فێنک و دڵڕفێنە و ڕووبار و سەرچاوەی ئاوی زۆری تێدایە. بەو هۆیەشەوە گەشتیاران ڕووی تێدەکەن، بۆیە پێویستە گەشتیاران لە کاتی سەردانیکردنی ناوچەکەدا خۆیان لە ڕووبارەکان بەدوور بگرن، بەو پێیەی هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نییە بۆ گەشتکردن و مەلەکردن شیاو نین. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.